سلام خوی گورتان لبی عزیزان بخیر بینو بو ویدیویی تر لکانالی هولا تک یعنی هولا تک چون لیتی دگن هکایی دنن یک کانالوش یعنی باولی نوی یک کانالوش اویه همه معنی لگه سلاوتیشی بلان بزمانی اسپانی و تن بزمانی انگلیزی دینا نمیم چون زور کنال باو ناو هایه یو دارو ناو گت هم بطل به پیش روی دست به ویدیو کم خوش رویستان و اگوی دبینین ام ویدیوی هیز ریکلامی چی لسر نیره بروی ام کانال حتا و کوی سر بشی پاری بو نکره آتو با کردنوی بشی پاره پیویت 4000 کجمه سیر بکری ام ویدیوی هش خلق بوده خلق بوهنه خلقه اگر او کومولا بینه دکیه چه سیری ام ویدیو دکن حتا کتایی سیری بکن اولانه دو سیر ویدیو تر اوها بکن راست و خوب بشی پاره لو کنال بکرده که بشی پاره کرده اینجا ایمه ده تینو سلاوتی جی ویدیوی کن لسلاوتیک بلاو دکن که بلاو من کردو لسلاوتی جی اول دوی ویدیوی که داونود دکن لیر بلاو دکن با بشی پاره که با کسانی که به وی پی ان سیری بکن والله پاره یوتیوب جانی مافه چی خوما که وانده پی ماینده بم او نبوله تو پاره پرستی نازم سی من ایش ایشتر ناکم و سپانساری جور ناگرم و کتو باری دکم و او پاره لی یوتیوب بردکم مافی خوما و او سلاوتی که کوایی لیاتو کمپانیا کن و آنه که رقیان لمن دبی تو آنه کشتی هم بدست و این لیکر دیمه لبر اوی که براستی منو تو مکره فقیر او مکره او مکره خودتان تیدگن که براستی بایستی دکم بلا میوده همو تان سابسکرایب بی کنالی اولاتی بکنو و زنکولا کش بکنو اول ان ویدیو خوشا لس خودتان بدن لایک چی ویدیو کردیم نگن و بسیر ناروشی ویدیو خوش ریستان خودتان زنن لناو جیهانی موبایل چون است لناو توپانه لناو بابلین تینس بابلین کریستیانو میسیو نادال و فیدرر و آنه هیا فیدرر فیدرر شو ها یعنی لهموش تکا دو رکابر هن سی رکابر و دو رکابر هن لنا جیهانی موبایلی شا دو موبایل هن زور رکابری یک ترن هوا ترشی زور یعنی ها فانه چی زور یعنی ها امیش گالاکسی لگل آیفون یعنی بابلین کمپانی سانسون لگل کمپانی اپل دو کمپانی زرو زبرا دو کمپانی زور زور گوره دو کمپانی برامه هنری موبایل به شوازه چی زور زور گوره بلام سیاستی هم جیوازه بلام لموبایلی از بز لموبایلی گیرن زور کابری لگل یکتر دخن لم نزیکانه کمپانی سامسونگ ویدیو چی بلاو کرده و که زور به اشکریه گلته به آیفون دکه بر شوازه گلته به آیفون دکه که براستی لروی بشی کامیره و رک پیت علی بکورتی که آیفون موبایل چی خراب با زوم و تکه یعن بابلن نگه ده توی زومی برشتر دست که اگه توی منگ بینی پیش اگر توی اوشتی که توی خود بینی پیش آوره گالاکسی بکره فرمون بینید ویدیو یک بون یو دارم کپی رایت بزا کپی رایت چی سبب فشل و روی رکلام پاره یم باب رکلام مشتی دستانی فرمون بینید ویدیو یک بون خودم بینتن عزیزان راستو خو بابلین آیفون کو گالاکسی چین هینه گالاکسی اس 22 چی الترا لگل آیفون 12 پرو ماکس آیفون که براستی مانگ که هنه هنه تا پیش اس 22 چی الترا اگه با جوانی با طبیعی و بابلین زور با پروفیشنال ها دهنه تا پیش و این سری مانگ کپ کی طبعا لانه بلین باش او چی و سانسو خوی بچو کدی تو اپل به حیاتی بحثی بابلین ایساب لو کز نگاتو که قد اپل بابلین تعلیقی لسانسونگ گلانه ده که که جن باشه تن بابلین با خوی لروی تابد مندی وکو حق لروی تابد مندی لروی تابد مندی سامسونگ بابلین موبایل کنی خوی لآیفونی باشتره وکو تابد مندی بونو نران دانه هوا داری اپا با قصه یه طور برام لیم برام بابا تن شیب کمو موبایلی گالاکسی اس 23 الترا دیگه لکامره یکی چوی که سامسونگ بیوز به او ویدیوی لانه بیتواری به پینت خال یعنی شش خالیش باز بگه که به حیات یه ل بابلین گا ل آیفون 12 پرو ماکس بونینه یکم شو سی دیگه آیفون 12 پرو ماکس حتی اصلا نرخ 13 ورقه شاشه نوت 720 هرتز به چای خو نمینیو یعنی هوا داری اپل تا اصلا نزنه تایم نوت 720 هرتز بکا اور راستی که نه یو دام تورن بلام اور راستی که برای برزن یعنی برای برزن هوا دارن خوش روی سبار نو اشکلیتی دگن او بابلین راستی دوم شو حتی است آیفون با گشتی له موبایل کانی خو شاشه توکی بخوی نمینیو یعنی هواداری اپل تا حتی شاشه 2K به سایی خوی نبینی و دستی نه داره واو شاشه 2K اگر داره آیفون 12 پرو ماکس و 11 پرو ماکس و آنه نزی کنه 2K یعنی 2K حقیقی نیه سیمش داده از بر همکانی اپل به تایبتی موبایل کانی آیفون تا حتی زومش طاوی نیه یعنی زور زور که آیفون 12 پرو ماکس 2.5X یعنی دو جارو دو هندونی و دینی پیش تیگ نسی بلا مگه سی دیگه الاکسی بکی ده زرگوینه کن دینه تا پیش هوا که چی تیجیج نسید بلان تو گستری آیفون بکی لآیفون دو هندونی بیره پیش و راست خود تک دسته آیفون 12 پرو ماکس زوم که و تا آخری تنها 12 اکسه
بەڵام هەرچی گالاکسی ئێس 23 ئەلترا 100 ئێکس واتە 100 زار دێنێ پێش بەبێ ئەوەی تێکبسی، یعنی عەفوون 100 زار دێنێ پێش تێک دەچی، بەڵام دەتوانێت تۆ 100 زار بێنێ پێش. بەڵام لە ئایفۆنەکە تەنها 12 هەندت بۆ هەیە بێنێ پێش، ماک زووم ئاخر زووم. ئەمە مو بۆشایی کە لە ئایفۆنێک کە بەڕاستی زۆر زۆر گرنگە لەوانەیە بڵێ باشە ئەی چیتر هەیە، ئەمن شتێشترت پێ بڵێم. هەتا ئێستا ئایفۆن پاتری 4000 ملی ئەمپێری بەخۆی نەبینیوە. ڕاستە ئایفۆن بەخۆی پاتریەکانی ئەی با بڵێم مۆبایلەکە بۆ پاتری باشە، چیپەکەی وزیەکی زۆری ناوێ، بەڵام پێی چی ئەگەر ئەپڵ بێت بڵێ کاکە من دەیکەمەوە 4000 ملی ئەمپێر، خۆ دنیا خرا نابێ. ئەپڵ لە ساڵی 2016 هەفتەی وابزانم لەو ساڵانە لە ئایفۆنی 7 وتی کاکە من شوێنی هیتفۆن دادەبم بە بیانی ئەوەی کاکە وەڵا دەمانەوێت پاتریش باشتر یان بە کورتیەکەی ئیتران بۆ مۆبایلەکان باشتر و ئەو شتانە. بەڵام کەچی سەیری کە هەتا ئێستا پاتری ئایفۆنی باشە، بەڵام باشترین نییە کە تۆ 13 ڕقە پێدەی باشترین نییە. خاڵیشتر کە بەڵای زۆر گرنگە هەتا ئێستا ئایفۆن 25 وات و 30 وات و 40 واتی بە چاوی خۆی نەبینیوە، یان بەخۆی نەبینیوە. ئێمە بەڕاستی خاڵەشی باوڵێ خاڵەشی زۆر لاوازە بۆ کوڕەی شەکشکۆم کە لە ئایفۆنی بوونی هەیە. ئەمە خراپی ئەوە نییە بڵێم وەڵام بەرهەمی ئەپڵ بەکەڵک نایە، بەڵام ئەو خاڵە لاوازە گەورانەی کە هەیەتی بەڕاستی جێگای تێڕامانە. لاوانێ وڵای باشە بۆچی با بڵێم فرۆشی ئەوە زۆرە؟ مەسەلای فرۆشی ئایفۆنی بۆیە ئەوە زۆر، لەبەر سیستەمەکەیەتی یەکەم، سیستەمەکەی بەڕاستی بێچێشەیە. دووەمش لەبەر کامێرەی ئاساییەکەیەتی، یعنی کامێرایەکی جوانی هەیە بەڵام بۆ زوم و بە ئەوشتانە باش نییە. سێم مەسەلەکەوە لە هەمووی گرنگترەوە خاڵی یەکلاکەرەوەی بەڕاستی لەوە سۆشیال میدیا، یعنی بۆ نەتوتی ئایفۆنێکی بەکاردێنی ڕسمەکی لە سنابی بۆزەکەی لەگەڵ ئەندرۆیدەکەی زۆری فەرقە. ئەوەش هۆکارێکی سیستەمەکەیەتی دووبارە. تۆ ستۆری لە ئینستاگرامی دەکەی زۆر زۆری فەرقە. تەنانەت تۆ نامەیەکی سەوتی دەنەری لە میسەنجەری لە بۆ نەفرەتی بنێرە، دوای لە گالاکسی لە بۆ نەفرەتی بنێرە، هی ئایفۆنەکەی وازاترە. ئەوە بۆ سۆشیال میدیا یەکە تۆ سەیر دەکەی بەڕاستی هەموو ئەو هۆکارنەوەیە کە نەفرە بەناو بانکان بە تایبەتی ئایفۆن بەکاربێنی، یەکار دەچی ڕسمەکی لە سنابچاتی بڵاو دەکاتەوە یان ڕسمەکی لە ئینستاگرامی بڵاو دەکاتەوە، کابرا چی دیوێت؟ کابرا هەدەفەکەی ئەوەی ڕسمەکە جوان دەربچی. خۆ هەدەفەکەی ئەوە نیە بڵێ کاکە من گالاکسی ئێس 23 ئەڵتران پێ یان فلان مۆبایلم پێ. بەڵام وەکو حەقیقەت بەڕاستی، وەکو حەقیقەت تۆگە بڵی گالاکسی ئێس 23 ئەڵترا باشترە یان ئایفۆنی 12 پرۆ ماکس باشترە، وەکوی تایبەتمەندی وەکو هەموو شتێک با بڵێین دەتوانین بە خاڵی یەکلاکەرەوە بڵێن گالاکسی ئێس 23 ئەڵترا باشترە. وە با بڵێن ڕکابەریەکە لە بینی کۆمپانیاکانیش هەیە، سامسۆنگ بەدڵی خۆیەتی بۆ خۆی دەدەکاکە بۆ نمونە ئەمە لە ئەمە باشترە، مۆبایلەکەی ئێمە لە زووم باشترە. دەمانەوە سوکایەتیە کە تۆ ناوی مۆبایلەکە بینی، دەیتوانی ناوی مۆبایلەکە نەهێنێ یان دەتوانێت بۆ نەنووسی بە ئایفۆنی 12 پرۆ ماکس دەست بنووسی بە بۆ ناوەکەی بگۆڕی بە بنووسی بە پرۆ ماکس یان بنووسی بە پرۆ یان ئیتر ناوەکەی دەستکاری بکوری. چونکە پێشتر گوگڵی شوکایەتی بە ئایفۆن کردیە لە گوگڵ پیکسلی 3XL ڤیدیۆکەش بۆ خۆتان دەبینن کە لە وێنەی شەو، بەڵام گوگڵ ناوەکەی گۆڕی بوو، ناوی ئایفۆنەکەی گۆڕی بوو، وەک لەوەی یەهان لە جی تی ئەی ئەو شتانەکە بۆ نەسەیاری مارسیچ و بی ئێم وانە بەکاردێنی، بەڵام ناوەکەی دەگۆڕی لە بۆ سوکایەتی ویتر ها کۆپی ڕایەت و کۆمپانیا کاونتەرتیباتەکان. دەوایە بەڕاستی سامسۆنگ لێرە ناوەکە بگۆڕێ، ناوی مۆبایلەکە بگۆڕێ، نەوەکو خەڵک بڵێن کاکەوە سوکایەتی بە ئایفۆنی دەکە. چونکە بەڕاستی ڤیدیۆکەش لە کۆمنتی یعنی شەڵی زۆر لەسەر کرا بوو، ئەوە دەیگو ئایفۆن، ئەوە دەیگو ئایفۆن، ئەوە دەیگو بە سیستەمەکە ئینی ناو ئینیزەکانی ئەو شەڕە هەیە لە بینی گالاکسی لە بینی ئایفۆنی. بەڵام وەکو ڕاستی بەڕاستی وەکو حەقیقەت دەبە دەبێت ئایفۆن بەڕاستی تۆ لە زووم زیاتر بکە. وەرە زووم شتێک زۆر گرنگ نییە بڵێ وەڵای خەڵک چێکلاکەرێ، بەڵام نەفەری عەزیزی یعنی تۆ 13 ڕقە بە مۆبایلەکە دیدا، هیچ نەبێ با 20X زووم بێ، 30X زووم بێ، کاکە با 50X بێ، با 100 نەبێ، بەڵام ئایفۆن بەڕاستی با بڵێن ئەپڵ تۆزێ کۆمپانیایەکی کەلەڕەقە، بەڵام بەڕاستی بەرهەمەکانیشی فول کوالیتی نییە. ئەگەر هەتای داهاتووی هیوادارم لایکی ڤیدیۆکە لەوی نەکردی بێ بە سابسکرایبی کەناڵەکەش لەوی نەکردی بی. زۆر زۆر سوپاس بۆ بینەربوونتان بۆ ئەو ڤیدیۆیە. هەتا وەکو ڤیدیۆیەکی تر لە کەناڵی ئۆلاتێک یان هۆڵاتێک یان سڵاوتێک کە بە هەمان ناوە بە خێرتان سپێرم. السلام علیکم و ڕەحمەتوڵڵاهی و بەرەکاتوو. خواتان لەگەڵ بێ و خواحافیز.